من لە 2008 ئەوم ئەویشەیە، 12 ساڵە ئیشە ئەویشەیەەکەم هەموو ساڵێ مانجی تقریبەن نیشتی مانگەچی ئیشم ئەویشەیە. ئێمە فەلاعەتیەکەین کە ویش دەغرە زۆیە لە دوو هەندێ ئەوە خڕیەکەینەوە بەکاری دیرین لە بۆ ئەو مارات و ئەشتەیە ویش بە زەحمەتە. هەمووی بە زەحمەتە بایخ و بە زەحمەت بری بە زەحمەت نەبی. زۆرە چی لەسەرە دەیک ئەوەر دەبی زۆتی بکەیت دوایێ وەردە دێەوە دەغرەکەی پێوەەکەی دویان زۆی پێوەەکەی چمیای لێ دەدەی دویان دەرمای لێ دێ جاوە ناوی دەین دەی درووی خڕیەکەیەوە دەیکەوە هەلووشا کە لەلووشەکەی کایکە لەو ماراتیا ئەوی دیکەش دەغرەکە دە پێویستی پێبییر و هەموو شتەچی. ڕاستەیە بە ئاسانترا بەرام لە مەتیخی ئێرە و خۆشناوەتی خەڵک بە زۆری بەدەستێ دروی و هەم کاکەی باشتە مارە کاکەی ناخوا بەو دەستگاگەنا دەستگاکە زۆر کە ئارسانتی دەکای و زۆریش باشتەماندی بوونیشی تێدانیا بەرام ئەبەوەی کا خڕیەکەن و پێوەماندیە بن کاکەی باشتە مارات کاکەی چاتر دەخوا. دوای ئەوەی کە خەرمانکۆ دێکایەکەی کوتی دینۆ ڕووەکەین زادەبی دایگرین دەناو شریفانەیەکەین لەنا ئەو گوشانە ئیدی بەڕاستی زەحمەتێکی زۆری ئەوێ بە تۆز و ئەوانە ناو ئەو قڕبوسی و ئەوانە تەگری کۆخۆوانەکی زۆر کۆخۆوانەی زۆرە ئیدیەوە دەناو گوشانەیەەکەین و تا ئەوەی سەروبەری پاییزە پاییزش ئەی بە نەجەی تایبەتی پێکادی لە کادینی دانێن و هەڵێگرین و زستانش ئیدی سەبر سەبرا ئەیدەین بە ماڵات و چێڕ و مانگا و ئەوانەیدەئیدی ئەوە ژیانەکەی لێرانە دروێنە و هەڵگرتنەوە و کوتانی خەرماکۆ ئەوانەی دی جاران کایەکە لەو لەو گوشانە ناکرد لەو شیفانە و لەو ئەوانە دیار ڕاستەخۆ لەناو کادینێمانە کرد لە ئیشەی ئێستا دەگەر جاران فەرقی هەیە برم ئێستا و کاتێک ئەتوانی ئیشی بکەی بەس جاران زیاتر برۆی کات کەم بوو کات بەبەر ناکرد لەبەر هەموو ئیشەکان بەدەست بوون ئامێری کوشتتوکاڵی بەو شێوەی نەبوو ینی دەڕاستە نەبوو ینی تا تو گەنم تە دووری مانگە چی پێچوو ئیدی تاخرتە کردەوە و گەنمیش جاران حتممە مانگەچی لەبەر تاوێبوو گەنمەگەر لەبەر تاوێبی دانەکەی باشترە بلو ئاردیش باشتر ئێستا گەرمی ئێستا لە ئاردی بە کەلکە ئەرو